هەمووتان زۆر باش بن. ئەمڕۆ ویستم ئینشەڵە شلەی قەیسیتان بۆ دروستکەم بە حکمەوەی کە جەژن نزیک بۆتەوە و چەند جارێک هەنێ خانم نامەیان بۆ نردم کە شلەی قەیسی بکەم. منیش حەزم کرد بۆتان دروستکەم بۆی هەرچ کەسی ویستی بتوانێ لەسەری دروستکاتوانێ. لە پێشان گۆشتەکەم جوان شتەوانێ لە ناو یەک تۆست تەقریبەن کەوچکێکی چێشت ڕۆنا. تۆز لە سوورم کردەوە زۆر نایەک تۆز گۆشتی نەرمە بەم شێوەیە چونکە ئەمە خۆشە لەگەڵیە. هەروەها ئێستا دوای ئەوەی کە یەک دوو قوڵپیە جا لەم گەڵایی تێکەم. ئەم گەڵایە لە دوکانی شەرقی ئێکرام یەک دانەی گەورەی ئاوە بەستە، یانە گەر بچوک بوو ئەتوانی دوانسیانێکی تێ بکەی. هیچ تامشتی نییە، بەس ئەوەیە ها هەنێ گۆشت و مریشک هەنێ جار بۆن ساردی هەیە، هەنێ جار نا زۆربەی کات بۆن ساردی هەیە. ئەو گەڵایەواکە نەهێڵێ ئەو تامی هەبێ یان ئەو بۆنەی هەبێ لەبەرەوە بۆ ئەو بەکارێنم. ئیتر دوایی کە گۆشتەکە کوڵا دەریهێنم. ئێستا وازی لێ هێنم، خوێشم تێ کردو بە پێی پێویست، کردومەتە سەر شەش، وازی لێ هێنم هەتا وەکم جوان نەرمە بێتەوە ئەخڵێ. ئەنجا دوای پیشانتانیم چۆن قەیسێکە لێنم. عزیزان، ویستم لە پێشەوە پێتان پیشان بم کە من چی بەکارهێنم بۆ دروستکردنی شلەی قەیسی. من قەیسی وشک بەکارهێنم لە مارکێتەکانی ئیکرام، لە کیڤی. ئەمەش پاکەتەکەیەتی، زۆر جۆری ترم تاقی کردوێتەوە چونکە ئێمە زۆرمان حەز لە قەیسی ئانیمانی جارێ دوو جار هەڕێ خۆین، ئەمە زۆر زۆر خۆشە. لە هەموو مارکێتێکی خواردن هەیە دوو دانەی ئاوم بەکارهێناوە ئێستا من. هەروەها پێویستیمان بە کشمیشە بێت لەگەڵ بایە، بەڵام کشمیش و بایەمەکە بۆ دوایی بۆ ئەوەی بایەمەکە نەرم نەبێتەوە و کشمیشەکەش نەتلیسێتەوە. هەروەها پێویستیم بە نیو کەوچکی چا خواردن پێی من دۆزیە بێ لەگەڵ دوو کەوچکی چێشت دۆشاو. ئێمە زۆرمان حەز لێ خەست بێ، جا ئەگەر تۆ حەزی لێ نیە خەست بێ ئەتوانیت بە کەمتری تێکێک. یەک پارچە داری دارچینیم داناوە لەگەڵ یەک دەنگ هێل. و هەروەها پێویستیمان بە کەوچکێکی چەشت خواردنی شەکرە بێ. ئەمانە هەمووی کە ئێستا ئێڵێم دوایی محاولاکەم کە ڤیدۆکەم دانا لە یوتیوب هەمووی بنووسمانێ بۆی بزانن کە چی بچین بەکارێناوە. ئێستا گۆشتەکەم کولاوە وەکو ئەبینن، ئاویشی زۆرم تێ نەکردووە. ئێستا ئەو گەڵایی لێ دەرەهێنم. تەقریبەن کەوچکێکی چێشت خواردن ڕۆنم کردوێتە ئەو مەنجەڵەوە بۆ ئەوەی قەیسەکەی پێ سوورکەمەوە. شێوە قەیسەکەی تێکەم، وازی لێ هێنم تا تۆزە سوورە بێتەوانە. ئەنجا کە تۆزە سوور بووە بێ زۆر ئاگا لێ بێ چونکە نابێت بسووتێ لەبەرەوە بێ بە کەوچکێک زوو زوو تێکی بێ. ئینجا دوای ئەو کە ئەو سوور بۆ ئانێ ئەم شتانی تێکەم، ئەوەش بێ کۆ تۆزە سوورەکەمەوانێ. ئینجا گۆشتەکەی تێکەم کە گۆشتەکەم تێکرد، یەک تۆزی ژلی مندۆزی تێکەم لەگەڵ یەک کەوچێک لە شەکر. پیشانتانێم دوای هەنێ خەڵک هەیە هەڵوژی تێکا و ئەو شتانی تێکا، ئەو خواردوومەوەی هەڵوژەکەش بەس نازانم زۆر حەزم لێ نییە. بەڵام ئەگەر تۆ حەزت لێی بێ هەڵوژەی وشکیش هەیە، ئەتوانی ئەوش لەگەڵ بکەی. سوور بەوانێ نەک سوور بێتەوانە بسووتێ، بەڵام دەنگەکانی ئاواهی لێ بێت بم شێوەیە. ئەنی تۆزە لەگەڵ ڕۆنەکەیە تێکەڵ بێ. جا ئێستا من دەنگە هێل و داری دارچینەکە و دۆشاوەکەی تێکەم. جارێک تر تۆزە بێ کۆ سووریانەکەمەوە چونکە دۆشاو خۆش بێ، خۆشە سوور بێت ئانێ لەگەڵ کەیتە ناو شلەوە. ئینجا شتەکانی تری تێکەم. ئێستا دۆشاو قەیسێکەش تۆزێک تر بێ کۆ سوور بوونەوە. هەر ئاڵ دەقەیەک، هەر لایک دەقەیەک بۆ ئەوەی دۆشاکە و کوتم تۆزەدانی سوورکردنەوە وەرگرێ. ئێستا من کەوچکێک شەکری تێکەم. جا ئەم کاسەی کە من پێم وتن دوو دانەی ئەوایە، هەر دانەی 200 گرامە، یعنی نیو کیلۆ 100 گرام کەمەکە. بەڵام تۆ بە پێی خۆتان چەند کەسن ئەتوانی بۆنە زیاو کەمی کەی.
scrive New Coach Key Charge. Eu îmi dezintecăr. عزیزان گوشت که بهم شوید داره چرد لآخیره گلاکم لدره نه اوش قیسی و دوشاوکه هم لدوی او من استعتوانم آگی گوشت که بکم و ناو قیسی کم و ازی لبنم تابعه که اکلن استا هر دوکیم به یک اوته کلاو کرد گوشتکش و قیسه کش و تا گوشتاکم کرده ناو قیسه کوا بمشوه استا سری نمو تامیم کرد هموشت زور مضبوطا سری نمو وزیلی نم حتا اکم تقریبا سه چارک یک بای بخوام به یک او پکلاین و تامی یک تری ورگرین ایخم استر پنج یعنی درجه که مم ناوند دوی ایشالله آخری که پشانتانیم جا حزیشم کرد بتام بلم با شلی قیسی برنجی خر خوشا جا من استا برنجی خر لیلی شوه برنجا که که لیلی منش هر لا مارکت اکرم هر اوکو برنجی اتیادی سر بسر ایوی تیکم و رونو بیادی با سورا کمانم لیلی انشالله که تواب و الاخیره بتام شانه کمانی نما تقریبا هر دقیقه کیتر لسری به ایتر تواب اما لاخیره تیکم باید مکه لگل کشمیش خو هر چی کشمیشه که هه بیتوانی و کاری بینی باید مکش در که هر وابا ساقی تیکم چکا اگر بی که بدو کرتوانه زورتن که بیتو خوش نیا جاستا تیکم اما طبعا اختیار اتوانی تیکی تو اتوانی تی نکی بلا برای مو زور زور خوش لگل یا جورا به کوانی تکل یا نکی وزیلی اینم هتاکو ده دقیقی تر اینجا دوی پشانتانه ما هاوران جاستا او خریک طوابه و لدوی بایم کشمیشه کم تکر ای خمس رقم دو وازی لیهنم حتا اکم توزه که خستره بتانه دوی که برنجا کده میکشه انجا تکر میستم پشتان بلم که تقریبا کوچکی که تر شکرم تکر چون که هستم کرد پیستی توزه زیادر ببه لبرو خوبی خوب زنه چم پیستی ببه او نه شکری تکر که اتا من با دو زرف قیسی دو کوچکی برنج خوردم شکرم تکرد